ئەمڕۆ پڕۆگرامی ماکی دیمەن هاتۆتە ناو پێشانگای ئۆتۆمبێل، لێرە مامەلە بە ئۆتۆمبێلەوە دەکرێت، خەڵکێکی زۆر ڕۆژانە ڕوو لێرە دەکا و ئێرە هەزارەها ئۆتۆمبێلی لێ بە هەزارەها ناو و شێوە و و شێوازی جیاوازەوە. لە پڕۆگرامی ماکی دیمەنی ئەمجارە دەمانەوێت بزانین لەو پێشانگایانە چی دەگوزەرێت، دەڵێن نرخی ئۆتۆمبێل زۆر گران بووە و ئۆتۆمبێلیش کە داخیل دەبێت دەبێت باج بدات و پارەیەکی خەیاڵی دێتە سەر خاوەنی ئۆتۆمبێلەکە و کڕیاریش کەمە و سەرەڕای هەموو ئەو بابەتانە کێشە و گرفتی زۆریان هەیە لەم پڕۆگرامە کە تایبەت کراوە بە ناو پێشانگاکانی ئۆتۆمبێل پرسیار دەکەین ئایا کێن ئەوانەی کە نرخ دێخنە سەر ئۆتۆمبێلەکان و وا دەکەن کە ئۆتۆمبێل نرخی بەرز بێت و بابەتێکی تریش کە لەلای من زۆر گرینگە دەمەوێت بزانم کێن ئەو کەسانەی کە ناو لە ئۆتۆمبێلەکان دەنێن؟ ئۆتۆمبێلێک لە شەریکەیەکی دیاریکراو لە کۆمپانیاکی دیاریکراو کە داخلی ئەو وڵاتە دەبێت لێرە ناوی لێ دەنێن. هەموو ئەو پرسیارانە لەو پرۆگرامە دەکەین لە خاوەنی پێشانگاکان و لەو کەسانی کە دەیانەوێت ئۆتۆمبێل بکڕن و ئەوانەشی کە دەیانەوێت ئۆتۆمبێلەکانیان بفرۆشن. لەو پرۆگرامە بینەرمان بن با بزانین چی دەبینین. پێش ئێستا بە دەفتەرێک بوو ئێستا بە سەد دەوەرەقەیە. مانگەک دوو مانگ مۆڵەت بدە کاکە ئەو سەیارانە نێ. ئەمن نەچوومە بەس بە عەسەب قسەی خەلکی دەلێن پێ 600 هەزار نار دەچی. دۆلار گران بوو بازارەکەی نەما بازارەکە کەمتر بوو. قوربان سڵاوت لێبێت و کاتت باش. بەخێر بێن سەرچاوم گیانەکەم زۆر بەخێر بێن سەرچاوم. پرۆگرامی ئەمجارەمان تایبەتە بە پێشانگای ئۆتۆمبێل لەسەر ئۆتۆمبێل قسە دەکەین لە ئێستادا دەبینین باس لەوە دەکرێت کە کۆمەڵێک کێشە هەیە لە بەناوکردن و و بەگشتی دەمەوێت باس بکەی بۆم ئەو کێشانەی کە دووچاری ناو پێشانگاکان بوون و ئەوانەی کە خاوەنی پێشانگاکانی فرۆشتنی ئۆتۆمبێلن ئەگەر بە کورتی بۆم باس کەی سوپاست دەکەم. بەسەر چاوم کاکە بە نسبەت مەسەلەن سەیارە بازاڕ بازاڕەکە لە گرانیان بازاڕ هەمووی ڕاوەستاوە کێشەی سەیارەکانیش هەیە دەبینی سەیارەیە بە عەسەم شانسی ئۆندەیە وەڵا ئەوە ڕەقەم ناکرێن بڕۆن بیبەنەوە تێگەیشتی پارە لە ساوڵاتیان زیاد بووە کە ڕەقەم دەکەن پارەش زیاد بووە لە ساوڵاتیان. باشە ئەو ئەو سەیارەی کە کێشەی بۆ نمونە ئەوەندەی شانسی هەیە چۆن داخیل بووە؟ وەڵا ئەوە داخیل بووە زەریبەشی دایە پارەکەی خۆشی دایە قوڕبەسەرەی ئێستا ی نایەتی دەفرۆشی دەچی لۆی دەنەوە وەڵا چیە وەڵا ئەوە شانسیە ڕەقەم ناکرێ ئێ دەبی چارەسەرەکی ئەو ملەتەی بزانی کوە. باشە چارەسەر لەکن کێیە؟ وەڵاهی حکومەتی هەرێمی کوردستان هەموو شتەک نیە. باشە چۆن هەتا ئێستا چارەسەری نەکردیە؟ بە قورعان ناوەکان دەرێن نویسراینە بەس هەتا ئێستا قرارەکەیان دەرنەکردیە کەنجی گاز دەکرێن ڕەقەم بکرێن. یانی ئەوانەی کە خاوەنی ئۆتۆمبێلانن چاوەڕێی قرارەکە دەکەن. چاوەڕێی قرارەکەنە کە دەربچی ئا. سەرەتا باست لەوەت کرد وتت سەیارە زۆر گرانە بازاڕیش نیە سەیارە بۆ وا گران بووە؟ وەڵاهی نازانم سەیارە هەر یەکجار گران بووە سەیارە ئێستا پێش ئێستا بە دەفتەرەک بوو ئێستا بە 110 وەرەقەیە ئا یانی لە ماوەی چەند ئەو 1000 دۆلاری هاتە سەر؟ تەقریبەی تەقریبەی لە پێشی ڕەمەزانەوە سێ چار مانگ پێشی ئێستا ئەو سەیارانە هەمووی گران بووە بازاڕەکەش ڕاوەستایە. باشە بەس ئەگەر پێم بڵێی یانی دەمەوێت بە دروستی بزانم کێ نرخی سەیارە بەرز دەکات؟ وەڵا کێ مەسەلەن ئەمن سەیارەی دەینم دەدەمە توو بە گران ئەتوو بە گرانتر دەفرۆشی و دەدەی بە یاشاری کابرا لۆ سەد دۆلاری دەکڕی گرانتر دەبی لەسەری تێگەشتی لە شوێنێ خۆی کە دێتن مەسەلەن لە دبەی لەو زیانە دێ هەمووی گران بووە. یانی ئەو پەیوەندی بە بە دانان دانی باج و ئەو شتانەوە نییە؟ وەڵا هەموو شتێک با باری باری قوڕس بووە زۆر ئەو چ دەکا کە سیارەش دەکڕی ئەو قورساتی هەموو دێختە سە ئەو سیارەی لۆ چێ لۆ هاوڵاتیان لۆ کابرایەکی وچی من کە بیکڕم و بۆ ماڵ بیبەمەوە ئەوێ. باشە پرسیارێکی تر دەڵێن کەسی وا هەیە لە بۆ نمونە لە ماوەی ساڵێکدا چەندەها سەیارە دەگۆڕێت ئەو جۆرە دیاردەیە هەیە لێرە مەسەلەن ئەو مانگە سەیارەیەکی پێ دێ دەفرۆشی تۆ سەیارەچکە ئەوە دەکڕی. زۆرە ئەوە زۆرە ئا ئێستا من ئەو سەیارەم کڕیە حەزم لە سەیارەشی دێ دەچم ئەوەی دەفرۆشم ئەوەی دەکڕمەوە. ئەوە لەبۆ خێرێ لەبۆ بابەتەکە خێر یان هەر حەزە ئەوە؟ ئێ لۆ بنەخۆشتی حەز دەکا ئا زۆر کەس هەیە حەز دەکا سەیارەی بگۆڕی سەیارەکی بەرزتر بکڕی لۆ خۆی. لە چ چینێکن ئەوانە کارمەندی حکومەتن هاوڵاتی ئاسایین کێن ئەوانەی کە. ئەمە ئێستا لێرەینە هەموو کارمەندی حکومەتین ئەمە ئێستا حەز دەکەم ئێستا وەنەوشەکی 2021 بۆ بنەخۆم بکڕم وەنیە هەمووی وەیە نەک هەر عام وایە. باشە جەنابت خاوەنی ئەو پێشانگایەی؟ نەوەڵا ئەمە کابرایە شاگردم لێرە ئیش دەکەم. سەیارەت نیە لێرە؟ هیچم نیە. شاگردی؟ ئا. ئەرێ وەڵا هیچ. سەیارەشت نییە؟ نا نا سەیارەشم نییە شاگردم لێرە. لە کەوێ ئیش دەکەی لێرە؟ ئەمن وەڵا تەقریبێ لەو مەعڕەزەی سارەکە لێرەمە بەس تەقریبێ دە سار 12 سال لەو دیوی بووم لە مەعڕەز دۆست. بابەتێک هەیە بۆ نمونە سەیارەیەک داخیلی کوردستان دەبێت سەیارەکە شەریکەی توێتە یان هەر کۆمپانیایەک بێ لەوێ ناوێکی تری هەیە بەڵام داخیلی ئەو وڵاتە دەبێت ناوی لێ دەندرێت کێن ئەو ناوانە لەو سەیارانە دەنێن بۆ نمونە ناوی هونەرمەندی بەڕێز هەیە کەسایەتی بەڕێز هەیە یانی لە پێناوی چ ئەو ناوانە لەو ئۆتۆمبیلانە دەندرێت. وەڵاهی نازانم ئەوەی نازانم وەڵا نەوەڵا. بەڵام دەزانی کە سەیارە هەیە بە ناوی مەسەلەن کەسایەتیەوە ناونراوە. ئا ئەوانە دانراوە ئەوجار کەسە بە عوڕێتی خۆی لۆ خۆی داناوە ئەوەی هاوڵاتیە هاوڵاتی ئەو ناوەی هاوڵاتی دادەنێ هەیە هەیە مەسەلەن کە لەوێ دێ دەرێ ئەو سەیاراتیە ناوی ئەو سەیارەیە ئەوەم زانیوە. ناوی ئەو سەیارەیە. ئا. باشە پێت گونجاوە ئەوە؟ شتێکی شتێکی ئاساییە؟ نییە مەسەلەن ئێستا سەیارەی سەیارەی یابانی دێ نوعەکی دی لێرە ناوی لێنراوە نابێ. یابانیە بۆ نمونە توێتەیە شەریکەی توێتەیە هێڵۆکسە پێی دەڵێن مەرزیە یعنی لەگەڵ ڕێزم لە بۆ ئەوانە. بەڵێ ئا مەرزیە و ئەوانە ئەو ناوانەی لێنرایە. ئەوەی لێنرایە. ئا. تازە ڕۆی ئەو ناوانە. ئەوە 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 فەترەشی زۆرە ئەوە دانراوە ئەو ناوانە. سەیارەچ کە هاتیە لە لە نزیکەی دە ڕۆژ دەبی ناویان لێ ناوە سەیارەی نۆقل. نازانم. نۆقل ئەوەم جێم لێ نەبووە بەس سایە کەریمی پێ دەرێ نەزانم چێ ئەوانەم جێ لێ بووە لاک شیبا ئا ئەوانەم جێ لێ بووە. سڵاوت لێ بێت و چۆنی؟ خۆشبی سپاس بەڕێزی. پرۆگرامەکەمان تایبەت کردووە بە دیاردەیەک کە ئێستا لە نێو پێشانگاکانی ئۆتۆمبیل هەیە، بۆ نموونە سەیارەیەکی نوێ داخلی ئەو وڵاتە دەبێت، سەرەڕای ئەوەی کە چەندەها جار کێشەی هەیە، بەڵام لە وڵاتی ئێمە ناوێکی لێ دەندرێت. دەمەوێت بزانم کێن ئەو ناوانە لەو ئۆتۆمبیلانە دەنێن؟ وەڵا خەرک زۆرن هەر کەسە و بە ڕەئی خۆی یانی قسە دەکا بەرام بەعام ئەوڕۆ لە ناو مجتەمەعی مە هەر کەسە و تەبیعاتێکی هەیە یەک دەرێ ئەوە وەنەوشەیە و یەک دەرێ ئەوە مۆنیکایە و یەک دەرێ ئەوە وەلا ڕێزم هەیە لۆ زۆربەی ناوی هونەرمەندەکان دەرێن یان شخصەتە یعنی دیارەکان ئەو نا ئا ئەوانەیان لێ دەنێن ئەو ناوەنە. ئەوان پێیان خۆشە؟ وەڵاهی زۆر دەبی لە خۆیان بپرسن تەبعەن. ئەمە یانی بە حوکمی ئەوەی کە گوێمان لێ بووە دەڵێن زۆر جار زۆر دڵگران بووینە بەوەی کە مەسەلەن ئۆتۆمبێلێک هاتووە بای دەفتەرێک دۆلارە ناوی کەسایەتیەکی زۆر بەرزی لێندراوە. کاکە بای دەفتەرێک چی ئۆتۆمبێل هاتووە بای پێنج ئۆتۆمبێل نییە بەڵکو مانتۆڕە یعنی لە بازاڕ بە پێنج وەرەقەیە ناوی کەسێکی هونەرمەندێکی گەورەی خزمەتی 30 سار 50 ساری هونەری کوردی کردیە ئەو ناویان لێ نایە تەبعەن. باشە کێیە بۆ نمونە ڕووی دەممان ئاراستەی ئەو بکەین تاوەکو ئەو کێشەیە چارەسەر بکا و دیاردە ناشیرنە بنبڕ بێت؟ ئەو کێشەیە دوو یەعنی لای دەگرتەوە لایەکیان ڕاگەیاندنەکان لایەکیشیان مجتەمەع بەخۆی یەعنی دەبی بەخۆی مجتەمەع بەخۆی وشیار بی. باشە ئێستا ئێمە وەکو ڕاگەیاندن لەبەردەمی جەنابت وەستاوین پرسیار لە جەنابت دەکەین چی بکرێت بە ڕای جەنابت تاوەکو ئەو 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 دیاردەیە کۆتایی پێ بێت ئیدی هەر سەیارەیەک هات ناوی خۆی هەبێت مەسەلەن ناوی ئەو هونەرمەندە بەڕێزانە یاخود ناوی کەسایەتیە جوانەکانی ئەو وڵاتەمان لە ئۆتۆمبیلێکی سادە و ئاسان نەندرێتن. کاکە گیان ئەوە وەکو پێ عەرزم کردی گوتم یەکەم جار دەوری ڕاگەیاندنەکان دوایە خەلک یانی دەبی ڕاگەیاندنەکان ئیش لەسەر ئەو ئەوە بکەن خەلکیش دەبی وشیار بکەنەوە نا تا ڕادەیەک نا نەخێر. باشە جگە لەوە چ کێشەیەکی تر لە پێشانگای ئۆتۆمبێل هەیە؟ جەنابت لێکوانە خاوەنی پێشانگای؟ لێرە کار دەکەم. ئەوجا هەر کێشەکە لە چیوە دەست پێ بکەم؟ ئەوەندە زۆرە؟ ئەی چۆن لە چیوە؟ لە لە مەسەلەی باج، لە مەسەلەی بەناوکردن، لە مەسەلەی سیارە بەناو ناکە حکومەت. ئێستا پیاوەک دەبینی سیارەی هینایە لە دەرێ تاجیرە کابرا 100 سیارە 200 سیارەی هینایە گومرگی دایە بە ڕێگەی قانونی هاتیە لەوێ لە دوبەی شەریکەش کە هەیە فەعز دەکا ئەو شەریکەیە پارەی وەگرتیە فەحسی ئەو سیارەی کردیە هاتیە لە گومرگ داخیل بووە گومرگی دایە دەچی ئێرە دایرەی مرور دەرێ وەڵا ڕقم ناکرێ شانسی هەیە ئێ کاکە جاندی بۆ من بە منت داخیل کرد لۆ بە منت هینا ها لەوێ چۆن داخیل بووە چۆن لەو فلتەرانەی کە جەنابت باس دەکرد ڕۆیشتووە؟ تەبیعیە دەڕوا پارەی خۆت دەدەی گومرگ دەکەی و تەبیعیە بەس حکومەتی هەرێم دەبی یەعنی پێش وەخت مانگەک دوو مانگ مۆڵەت بدە کاکە ئەو سەیارانە نێ بێ با لە حدود داخیل نەکا یەعنی حەدی لۆ دانێ بەس ئەوەی هاتیە ئێستا کابرا هەیە ساعەبی سەد دەفتەریە 50 سەیارەی لە مل مایتەوە ئێستا وا ئیشەکەی ڕاوەستاوە. زەرەریشتی و هەرچی دەبا کۆمەلەک کێشەی مەشاکیلی کۆمەلایەتی لێ دروست بە ناو مەعرەزە. سەیارانە کەس پارەی پێ نادات. نەخێر کۆمەلەک مەشاکیلی تکەشمان لێ دروست بووە. مەشاکلەکانی کە چی؟ چۆن ئەمنە سەیارەکەم فرۆشتووە کابرا هینایتەوە بەسەریدا دایمەوە یەمیش پارەم نیە بیدەمەوە ئەوە تەبعەن کێشەکی کۆمەلایەتی دروست دەبی. یعنی ئەوە هەم حکومەتیش مقصرە هەم خەتایەکەش لەمەشە. سبحان خەتا لە منم ئەمە سارەکەمان نەدەینا بە حکومەت ئێستا هاتیە ئێستا تو تۆ بشکیدەکەت هەیە چیەوە دەچی یان دەچێکم بابت یان دەچێکم باب مامت وایە حکوومەتی هەرێم ئێستا طبعا حکوومەتی هەرێم تەمسیل وەکو بابی ئەو ملەتێ چیەوە بچی خەرکی خۆی هەستاوە نەخێر نا ئێستا ڕقم بیتە ئیزباری کابرا شەش سەد حەفت سەد هەزار دیناری دەچی بچی سەیارە بە ناوی خۆی بکا مەعقولە قەمەرەک بخۆی بای حەفتا هەشتا وەرەقەیە کابرا بچی پێنج سەد پێنج وەرەقەی بداتە کرێی ئەوەی لە سەیارەی بدا دەبیەوە بە ڕەئی تو چۆن یان لەبەر چی ئەوەندە دەچی؟ کاکە ئەوەندەی دەچی نازانم ئەوە تابلۆی قەدیمە ئێستا تابلۆ نوێ پەیا بوو هەموو پارەیە هەموو پارەیە. ئەو تابلۆی نوێ چەند مەسرەفی هەیە کە دەگۆڕدرێ؟ وەڵا ئەمن نەچوومە بەس بە عەسەب قسەی خەلکی دەلێن 500 600 هەزار دینار دەچی. ئەو 500 600 هەزار دینارە دایرەکە دێت. بەناوکردنە بە کاملی ئەوەندە دەچی ئەوەندە دەچی. باشە ئەو ئەو مەسرەفە کە پارەی ڕسوماتە حکومەت وەری دەگری دارێکە دێتە سەر نرخی سەیارەکە؟ دێتە سەر نرخی سەیارەی بالفعل. یانی ئەوە ئەوە هۆکارە کە تاوەکو سەیارە گران بێت؟ تەبعەن ئەدی کو فەرقی ئەرێ وەڵا. باشە سەیارە بۆ وا گران بووە جگە لەو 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 دیاردەیە لەو لەو حاڵەتەی کە ئەوە مەسەلەن پەیوەندی بە حکومەتەوە هەیە دەڵێن بابەتەکە ڕسوماتی دایرەی مرورە و دەبێ پارەکە بدرێت تاوەکو ڕەقەمەکە بگۆڕدرێ چ شتێکی کە وای کردووە کە نرخی سەیارە بەو شێوەی ئێستا گران بێت؟ وەڵاهی ئەو گومرگانە هەگرن لەسەر خەلکی ئەک سەیارە وها گران نابی بەڕاستی ئەرێ وەڵا یانی بێتام لە دەرەوە گرانترە لە دەرەوە ئاسن گران بووە لەو دەوڵەتانە ئاسن گران بووە بەرێ هەر بە عام ئاسن گران بووە نازانم زۆر هۆی چیەوە بە خۆیان دەزانن هەر لەو دەوڵەتانە عام ئاسن گران بووە ئەرێ وەڵا. ئاسن گران بووە و لێرەش سەیارە گران بوو ئەی بازاڕەکە کووە؟ وەڵا بازاڕەکە بازاڕ نمایە فەرموو ئەمە دونیا و مەعرەزە گەورە و گرانە یەک عەقدمان نووسیە یەک عەقد. باشە ماوە کێشەی عەقدیش هەبوو؟ بەخۆی مەسرەفی ڕۆژانەی مەعرەزی دوو وەرەقەیە دوو وەرەقەیە ڕۆژانەی. عەقدەکە چەندە؟ عەقدەکە 75 هەزارە. 75 هەزارە بەرێ. نا 75 بە 75. بەرێ 100 دۆلارە. ئێستا تو بێی سەیارەی بکڕی 50 دۆلاری دەی ئەوە دەفرۆشە 50 دەدا. باشە ئەو 100 دۆلارە لە بۆ خاوەنی پێشانگاکەیە؟ بەرێ. ئەی شتێک هەبوو بە ناوی ئەوەی کە عەقدی ئەلیکتڕۆنی دەکری ئەوە ئەوە چۆنە؟ ئەوە 30 هەزار دینارە دەی بکرێ ئیجباریە. ئیجباریە بێ لەو 150 هەزارە؟ بێجگە لەوەی. ئەرێ وەڵا ئەوە ئیجباریە دەی بکرێ. ئەوە لە کێ دەکرێ؟ ئەوە لێرە ناو مەعرەزە پیشانگایەکان دەکەن. هەموو هەیتیان ئا هەموو. یانی ئەوە مەسەلەن لە لێکوانە کابرایەک سەیارەکی بکڕیتن سەد هەزار سەد دۆلار حەقی دەلالیەکەی دەبی بدا بێ لەوەش 30 هەزار کەش دەبی 30 هەزاری کەش دەبی بدا سەیارە بە ناوی خۆی بکا. 500 هەزاریش بداتن ڕەقەمی بگۆڕی؟ ئەوە لەگە هیچ دانیە ئەوەش دەی بدا. یانی ئێستا سەیارەکی دەفتەرە دۆلاری مەسەلەن سەیارەک بای 10 هەزار دۆلار بێت ئەو هەموو ڕسومات و عەقد و زەریبە و بینە و بەردەیە چەندی دێتە سەری؟ وەڵا دەچی یانی ئێستا هەر سەیارەشی تۆ ئیعتیادی بەناو بکەی 500 هەزار دەچی غەرامەی لەسەرە ئەوە غەرامەی هەیە ناداتەوە غەرامە پارەی ژینگەیە و کامیرەیە و ئەوە هەموو مەسرەفە هەموو مەسرەفە. باشە خەڵکی خەڵکی بۆ نمونە کەسێک کاسبە پارەی یانی بە بە کاسبی پارێکی کەمی کۆکردیتەوە تاوەکو سیارێکی ئاسایی پێ بکڕی تاوەکو ئیشی ڕۆژانەی خۆی پێ جێبەجێ بکات ئیلا دەبێ ئەوە بکات؟ ئیلا دەبی بکا هیچ ئیجباریە ئێستا من بچم سەیارەی بەناو کەم دەبی ڕەقەمی بگۆڕم دەبی بگۆڕم. هاتی سەیارەی بکڕی؟ بەلێ. سەیارەکش بکڕی هاتی؟ کامری. کامری. بەلێ. چ بوو مەعمەلەت کرد؟ وەڵا مەعمەلم کرد بەس سەحابی لێرە نەبوو. سەحابی لێکوانە نەبوو؟ بەلێ. باشە سعری سەیارە چۆنە بەلاتەوە ئێستا؟ وەڵا گرانە گرانە. گران بووە؟ بەلێ. ئەو کامریە داوای چەندی دەکاتن؟ سەحابی لێرە نییە. پرسیارم کرد سەحابی لێرە نییە. پرسیار کرد سەحابی لێرە نییە. بەڵێن بەڵام ناڵێن داوای چەندی دەکاتن؟ نا نا. لە دەوری چەندە ئەو سەیارانە؟ وەڵا 115 20. 115 20. بەلێ. دوو مانگ پێش ئێستا نرخی چۆن بوو؟ 105 110. 105 110 یانی نزیکەی 1000 تاوەکو 1500 دۆلاری هاتۆتە سەر. ئاساییە پێت ئەو ئەو گران بوونە لە ناکاوە؟ ئاسایی نییە بەس مەجبوورین چ بکەین. مەجبووری؟ ئەرێ وەڵا. یانی ناتوانی سەیارەیەکی مەسەلەن هەرزانتر بکڕی؟ لە هەموو سەیارەکان هەر وایە؟ هەموو سەیارە هەوایە هەموو سەیارە گران بووە. هەموو سەیارە گران بووە. بەلێ. هەرچیت لە کامریە؟ کامریە بەلێ سۆناتا کامری. چی ئیش دەکەی جەنابت؟ بە عەشاریمە. بە عەشاری. بەلێ. دەکڕی و دەفرۆشیەوە؟ بەلێ. لێرە دەکڕی لە کوێ دەیفرۆشیەوە؟ لە شێخان دەفرۆشم لە ئاکرێ دەفرۆشم. ئا لە شێخان دەفرۆ لێوە بازاڕ کووە؟ باشە عەیبی نییە. عەیبی نییە؟ بەلێ بەس هەر گرانە. هەر گرانە. بەلێ. باشە لە مەعرەزی ئیش دەکەی لێوە؟ بەلێ بەلێ. باشە چەند عەقد دەکەن ڕۆژانە لەوێ؟ وەڵا ڕۆژانە دوو عەقد سێ عەقدمان هەیە. دوو عەقد سێ عەقد. بەلێ. پێشانگاکە گەورەیە؟ بەلێ. جاران چۆن بوو؟ جاران وەڵا حەفتا شتێکمان هەبوو. بەلێ. باشە دەڵێن ئێستا کەسێک بۆ نمونە سەیارەیەک بە دەفتەرێک دۆلار بکڕێت باشە نزیکەی دە وەرەقەشی باج و عەقدی ئەلیکتڕۆنی و ڕسومات و ژمارە گۆڕین دێتە سەر سەیارەکە ئەوە دایرێکت دەستە سەر نرخی سەیارەکە یاخود گرانبوونەکە پەیوەندی بەوەوە نییە؟ نا پەیوەندی بەوە نییە. پەیوەندی بەوە نییە. نا ئەی باشە نەخێر. پەیوەندی بە چیەوە هەیە گرانبوونەکە؟ وەڵای سەیارە عامەتەن گران بووە نازانین بەلێ ئا. باشە لەلای ئێوەش سەیارەکان ناویان لێ دەندرێ وەکو ئەوەی بۆ نموونە سەیارە هەیە لێکوانە ناوی ئافرەتی لێندرایە لەلای ئێوەش نا وایە؟ نا نا لە نییە لەکەمە. ئەوانەی کە لە هەولێر بۆ نموونە سەیارەیەک هەیە پێی دەڵێن لاکشمی با لە کنەنگۆ چ نا ناوەکی لە دێ؟ سەنیە نیسان سەنی. هەر سەنیە؟ بەلێ ئا. یانی ئەگەر نیسان لاکشمی بایەک ڕابگری یەکەک بێ نارێ ئەوە لاکشمی نا بای نا کێیە؟ دەڵێن نیسان سەنی نا. ناو لە کنەنگۆ لێ ناندرێ؟ نییە نییە چۆنە ئەوە؟ نییە لەکەمە بەس نیسان سەنیە سیراتۆیە ئەلەنترایە. یانی بە ناوی سەیارەکان خۆیان بەلێ بەلێ ناویان دێنن؟ بەلێ. کێ ئەوە ناو لەو سەیارانە دەنێ؟ وەڵاهی خەڵکی هەولێر و سلێمانی دەلێنێ لە کشمی بای و دەلێنێ ئەو مۆنیکە هاتێ دەلێنێ مام لاهۆر و شێخ لاهۆر و نزانم ئەو ناو لێ دەنێ. یانی ئەو ناوی نوێش هەیە؟ بەلێ. هەر سەیارەکی نوێ داخیل بی ناوەکیان لێ بەلێ بەلێ. پێت گونجاوە ئەو ناو لێنانە؟ وەڵاهی هەیەکو بە کەیفی خۆیان نازانم. سڵاو قوربان چۆنی؟ باشی برام بەخێر بێن. هاتووین تاوەکو پرۆگرامێک بکەین لەسەر کێشەکانی ئۆتۆمبێل لەناو پێشانگاکان بەڵام پێشانگاکان هەمووی چۆلن بۆ وا چۆلە؟ بەڕاستی ئێستا ئەو ماوەی سەیارە زۆر بە کەمی دێ لە بڵێن ئەمریکای کە داخلیش دەبی دەبی سەیارەکە پێش و شتوای نەبی ئارباک شتی نەتەقیبی شانسی نەبی ئەو شتانە لەبەرەوەی سەیارە کەم بوو ئێستا لە بازاری کەم بووە بەڵام پڕی سەیارەیە بەڵام مشتەری لێ نییە. وەڵا بازار نییە ئێستا ئەو ماوەی بازار نییە و سەیارەش گرانە. بازاڕ نییە و سەیارەش گڕانە کێ کێ سەیارەی وا گران کردووە؟ وەڵا برێم چی لە کێ سەیارە بەدەستە مە نییە بڵێن بەدەست بە عشارەکانیان بەڵێ. باشە هەر سەیارەیەک چەندی هاتۆتە سەر؟ وەڵا سەیارەی دە وەرەقە هەتا 20 وەرەقە هاتە سەری. دە وەرەقە تا 20 بەڵێ وەرەقە. بەڵێ. یانی بۆ نموونە ئەگەر سەیارەکە بای دوو دەفتەر دۆلار بێت 20 وەرەقەی بێتە سەر دەبێتە دوو دەفتەر و 20 وەرەقە. دوو دەفتەر و 20 وەرەقە بەڵێ. باشە مشتەری دەیکڕێت؟ مشتەری دەیکڕێت تەبعەن. کابرا ناچارە گەر بێ بازار گران بێ بە گرانی دەیکڕێ. هەرزان. ناچارە دوو دەفتەر دۆلار بە ئۆتۆمبێلێک بدات کە 20 وەرەقەی هاتۆتە سەر؟ ناچارە گەر نەیبی موحتاج بی بەڵێ. نەیبی موحتاج بی. ئاه. باشە لە سەیارە ئەو ئەو سەیارانەی کە نرخیشیان کەمە لەوانیش ئەو پارەی هاتۆتە سەری؟ ئەوان زۆر فەرقی نەکرێ لە سعر. زۆر فەرقی نەکرێ. بە تایبەت چ سەیارەیەک زۆر گران بوو؟ زیاتر سەیارەی ئەمریکی ئەو سەیارانەی کە دێ بەڵێ سەیارەی ئەمریکی. ئەی ئەو سەیارانە دەڵێن کۆمەڵێک سەیارە هەیە لە ناو شارەکان بە تایبەت لێرە نزیکەی 12 13 هەزار سەیارەیە کێشەی بەناوکردنیان هەیە ئەو کێشە چییە؟ ئەو کێشە زۆری شانسی هەیەتی لەبەر ئەوەی کە شانسی هەیبی حکومەتیش ڕقم ناکە بە پێی سیستەمی خۆی فەعز دەکاتن ئەگەر سیارەکە سەد لە سەد مەزبوط نەبی ڕقم ناکاتن. ئەو سەیارانە چۆن داخیل بوون؟ وەڵای ئەو جۆ حکومەت داخلی گومرگیش وەرگیرایە هەموو شتەکانی وەرگیرایە ئەوە لە دەست حکومەتێ ئیشی حکومەتێ. داخلی کردی و گومرگەکەش وەرگیراوە بەڵام لێرکوان هەر خۆی بە ناوی ناکات؟ هەر خۆی بە ناوی ناکا خۆی بە ناوی ناکا ڕای گرتیە گومرگی پێ دەکا یانی دایتێ گومرگی. ئەو خاوەن سەیارانە چۆن دەکرێتەوە؟ وەڵای ئەوە دەبی چاوەڕێ حکومەتی بکەن بەڵێ. ئەی ئەو ڕەقەمە نوێی کە ئێستا لە ئێستادا مەسەلەن خەڵک خەریکە ڕەقەمەکانیان دەگۆڕن ئەی ئەوە نرخی ئەو ڕەقەمانە ناچێتە سەر نرخی سەیارەکان؟ بۆ نموونە کەسێک کە ڕەقەمێک بگۆڕێ دەبێت نزیکەی 500 600 هەزار دینار بدات. بەڵێ ئەوە بە نرخی دەکەوتە سەری بەس نسبەکی کەمە زۆر نییە. ئا بەڵێ. باشە سەیارە هەیە توێتە بۆ نموونە کە داخیلی ئەو وڵاتە دەبێت شەریکەی توێتێ و ناوێچکەی لێیە بەڵام کە دێتە ناو مەعرەزانە ناوی لێ دەندرێت کێ ئەو ناوانە لەو سەیارانە دەنێ؟ بەڕاستی هەر بایەعشارێ لەوە زیاتر چی هەر بایەعشارێ ناوی لێ دەنێ. ناوی کەسایەتی بۆ نمونە ئی ناو فلیم و دراماکان ناوی هونەرمەند ناوی کەسایەتی ئاسایی ئەو شارە ڕەنگە ئەو کەسایەتیانە پێیان ناخۆش بێت پێت گونجاوە وەکو وەکو فرۆشیارێک بایەعشارێک لەو. نا نەخێر پێم گونجاو نییە چونکە هەر سیارە هەر بڵێ مواسەفات و مارکەی خۆی هەر مارکەک بی لەسەری نووسراوە لە هەموو دنیاش وایە هەر دەی بەو ناوەش بانگ بکرێ بەس بۆ نمونە لێرە ناوەکەی دەگۆڕن. سیارەکتان هەیە ئەو ناوانەی لێ بی لێرە؟ وەڵا ئێستا عالیەن لاکشمی واما هەیە بەخۆی نیسان سەنی نیسان سەنی پێی دەرن لاکشمی بە. یانی هەتا نەری لاکشمی با کەس کەس نازانی کەس نازانی بەخۆی لاسیشدا سیارەکە سەنیە. ئەو لاکشمی با مۆدیلی هەر چەند بی هەر لاکشمی با. هەر لاکشمی با تازە ناشگۆڕدرێ. چی بکرێ ئەو ناوانە ناوی خۆیان بێندرێ دیاردەیەکی ناشیرنە مەسەلەن نیسان سەنی هەر با نیسان سەنی بێ بۆ دەبێ بکرێ بە ناوێکی کە. بەڵێ وەڵاهی چی بکرێ بەڕاستی لەدەست کەسە کەسایەتیە ئەوە چی کابرا گۆتەنی ئەوە بایەعشاریەکانە. بایەعشاریەکان هەر خۆتان نین؟ بەڵێ وەڵا. ئەی بۆ واتان کردووە؟ باشە لە پێناوی چ ئەو ناوانە؟ وەڵای لە پێناوی چی دیارە بە شکل دەگۆڕێ شکلەکەی بۆ نمونە مەسەلەن ئۆتۆمبێل چۆن بە شکلی ئینسان دەچێت؟ وەڵای بڵێم چی ئەوە. ئەو بازاڕە کە لە ئێستادا سارد و سڕە و مشتەری نییە، بەڕای جەنابت وەکو بایەخشارییەک تا چەند بەردەوام دەبێت؟ وەڵاهی ئەوە بەپێی ئەو سارە کە داخیل دەکرێ بەبێ ئەوانە کە بڵێن کە داخیل دەکرێ دەبی ئەوە بزانین یان هیچ کارۆتن. مەبەستم ئەوەیە ئەو بازاڕە کە سارد و سڕە مەسەلەن مشتەری نییە، ڕەنگە هەر پێشانگایەک نزیکەی سەد سەیارەی لێ بێت، بەڵام ڕۆژی وا هەیە دەڵێن عەقدێک دەکرێ یاخود دوو عەقد دەکرێ، تا چەندی دیکە ئەو ئەو بازاڕە وەها سارد و سڕ دەبێت؟ کاکە ئەوە زیاتر لەسەر دۆلاری بوو لەسەر دۆلاری بوو کە دۆلار گران بوو بازاڕەکەی نەما بازاڕەکە کەمتر بوو. بەڵێ. هەمووش مامەڵە بە دۆلارە. هەمووش مامەلە بە دۆلارە سەیارە. شوێنێک هەیە بە بە دیناری عێراقی مامەڵە لێرە نییە لە لە هەولێر نییە لە هەولێر نییە لە هەولێر نییە بۆ نمونە لە عێراقیش لە هەندە جیان وەیە لە ئێستا بۆ نمونە لە کەرکوک وانە بە ملیۆن و بە دینارە. قوربان سڵاوت لێ بێ تۆ کاتت باش. بەخێر بێ چاوەکەم باشی. خەریکی تڕای؟ وەڵای وا سەیرەکەین ئیستا. وا سەیرەکەی. ئەرە وەڵا. باشە دەتەوێ بیکڕی؟ لەسەر خێر بەڵێ. نرخی چەندە ئەو سەیارەیە؟ وەڵای ئەڵێ 190 گەڵا. 190 گەڵا. بەڵێ. دوو مانگ پێش ئێستا ئەو سەیارەیە بە چەند بوو؟ وەڵا هەرزانتر بوو. هەرزانتر بوو. هەرزانتر بوو زۆریش. باشە وەکو کڕیارێک بەڕای جەنابت چی وای کردووە کە سەیارە نرخی بەو جۆرەی ئێستاکە دەڵێن زۆر بەرز گران بووە یانی دۆلار وای لێ کرد. دۆلار وای لێ کرد. دۆلار وای لێ کرد. دۆلار لە مێژە گۆڕاوە. ئەی لە مێژە بەس بەڵام ئیستا زیاتر تاسی لە بازاری کردووە. سەیارە زۆر گران بووە. زۆر گران بووە. زۆر گرانیش بووە. باشە دەڵێن سەیارە گران بووە بەڵام مشتەریش کەمە. مشتەریش کەمە و تر سەیارەش گران بووە کەس نایکڕێ. کەس نایکڕی. ئا گران بووە کەس نایکڕێ. باشە ئەو سەیارەیە کە دەیکڕی بۆ نموونە بە 190 وەرەقە 190 گەڵا وابزانم دەبێ پێ شەش وەرەقەی کەشی لێ بدەی. وەڵا بە تاکید ئەوەیە دە وەرەقە ڕەقەمی ئەوێ پێنج شەش وەرەقەت هینێ چیە مەسرفی ئەوێ بڵێن ڕۆنە و هینە. کەسی ئاسایی دەتوانی ئەو جۆرە سەیارانە بکڕێ بەو پارەیە زۆرە و ئەو پارەی ڕسومات و عەقدیش بداتن؟ نا زەحمەتە. زەحمەتە. ئاه مەسرفی ئەوێ. باشە جەنابت بە یاشاری یاخود هەر لە بە خۆت دەکڕیەوە؟ نا وەڵا بۆ خۆم ئەیکڕم. بۆ خۆت ئەیکڕی. لە کوێوە هاتی بیکڕی؟ کەرکوک. لە کەرکوک. لە کەرکوک سعری سەیارە چۆنە؟ وەڵا لەوێش هەر گرانە. هەر گرانە. هەر گرانە. باشە لەوێ مامەڵە بە دۆلار دەکرێت لەوێش؟ لێرەش هەر بە دۆلارە. لێرەش بە دۆلارە؟ هەر بە دۆلارە. یانی مەسەلەن کەسی وا نییە بە دیناری عێراقی مامەڵە بە سەیارەوە بکات؟ نا نییە. هەر بە هەر بە دۆلارە. باشە کێشە سەرەکیەکانی سەیارە لەوێ چییە لە کەرکوک؟ وەڵا کێشە نییە سەیارەکانی بڵێن وەک ئێرە نییە بڵێن سەیارەکانی پاکە بەس بەڵام گرانە. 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 لەوێش ئەو ئەو بابەتانە هەیە مەسەلەن سبوق عام و حیزام و نازانم هەیە هەیە. لەوێ هەیە. هە لەوێش هەیە. هەیە. لەوێش. سڵاوت لێبێت قوربان. بەڕێزم بەخێر بێن سەرچاو برایەکەم بەخێر بێن. خاوەنی پێشانگای؟ بەڵێ. باشە بازاڕ چۆنە؟ وەڵا باشە عەیب نیە لە خۆی بە زیادی بێ گرانە و بەس باشە دەفرۆشێ لەسەر گرانەکەی دەفرۆشێ ئاسن بۆ خۆی ئاسن بە عام گران بووە هەر بە عام گران بووە لە ئەمریکا ڕا سیارە گران بووە لە هەولێرێکەش سیارە ینی نیسان سەنیەکی پێی دەرێن لاکشمی بای نزیکەی 15 16 ورقە گران بووە. نیسان سەنی پێی دەگوترێت لاکشمی بای چی ئەو ناوی لێناوە؟ بە قورعان ئەوە هەمووی خەرکی هەولێرێ. شارەکانی تر ئەو ناوانە هەیە؟ بەخوای برێن شاری برێن شارەکانی هەرم ئا هەیە مەسەلەن لە دهۆکە لە سلێمانە تقریبا ناوەکان وەچی یەکن شتێکی ئەوهایان فەرق نییە بەڵام ئەتوو برێ مەسەلەن لەگەر جنوب و ئەوانە فەرقی هەیە لەگەڵ وڵاتکە فەرقی هەیە لەنە هەموو سیارە ناوی خۆی هەیە و ختمی خۆی پێوەیە بەڵام هەولێر ناوی لێ دێنێ ئەوەش تەسکەیە. باشە هەولێر بۆ ناو لە سیارە دەنێ؟ بە قورعان نەوزا ئەوە برێم چ ئەسا وەختی خۆی مازدە هەبوو پێیان دەگۆ فاسولیا ئەو دەنگۆ فاسولیا دەچتن ئا ئەجا ئەوە مەسەلەن دەرێن لاکشمی بای لاکشمی بای ئەو دەمای هاتبوو مەسەلەن فیلمەکی هیندی هەبوو ئۆباما هاتبوو کلای زەر پێی دەرێن ئۆباما ئۆباما دەسە حوکم. یانی حەسەب تاریخ و بەروار و وەختەکانە کەسایەتێک دروست دەبێ ناوی ئۆتۆمبێلێکی لێ بزەبت ئەرێ وەڵا. بەڵام کەسایەتی وا هەیە ڕەنگە پێی ناخۆش بێ. بەخودای هەیە ئەرێ وەڵا مەسەلەن هەیە کاک دەرێم عەزم لێیە هەر ناوی سارەکەی برێ مەسەلەن ئەوە چیە دەرێن لاکشمی بای یا مەسەلەن دەرێن ئەوە وەنەوشە ئا بەخۆی ناوی خۆی فەرقی هەیە لانگرۆزەر ئا. باشە قەت ئێوە وەکو خاوەنی پێشانگاکان هەوڵتان نەداوە ئەو دیاردە ناشیرنە لەناو پێشانگاکان نەمێنێ سەیارەکان ئۆتۆمبێلەکان بە ناوی خۆیانەوە ناویان بندرێ؟ بەخودای ئوستاز ئەوە وەکی کابرا گوتی یەک و دوو نیە بەغێر ئەدێ تازە ڕۆیشتوە کە پەنگاوی داوە ئی بە من و بە دوو چا نابیتن نا بەخوای دەیانگوت جاران کەسێک هەبوو دەهاتەوە مەعرەزە کەسی وا هەبوو لە مانگێکدا دوو جار سێ جار سەیارەی دەگۆڕی هەر لە بۆ خۆشی خۆی ئەو جۆرە کەسانە ماون ئێستا؟ ئێستا هەیە ئەرێ وەڵا ئەرێ وەڵا هەیە مەسەلەن هەر فێر بووە مەسەلەن لە مانگێکی دوو سیارە سێ سیارە دەگۆڕی لۆ زەرق خۆی. فێر بوونە یان پارە زۆریە ئەوە؟ بەخودای هەردووکە هەیە هەر وەکی عەساسی لێ هاتێ ناتەنی سیارەی شەش مانگ باش باتن مانگ دوو مانگ دەفرۆشتەوە. بە زەرەریش. ئەوجا عەسە بازارە تۆ وەخت هەیە بازار دادەبەزی کابرا زەرەر دەکا عادەتەن بەخۆی هەر وایە بازار هەستی ئەویش قەنجەز دەکا وەکی خەرچی دەکا. بالضبط. بەڵام زۆربەی ئەوانەی کە لەو پرۆگرامەدا قسەیان کرد گلەیی ئەوەیان بوو کە چەندەها کێشەیان هەیە و بازاڕیش زۆر لاوازە. وەڵاهی بازاڕ جەنابت جیاوازتر قسە بکە. بازاڕ عەیبی نییە و سەیارە بە کڕین نایە. بەخۆی ئاسنیش لە هەموو دنیایە گران بووە نەک مەوزوع بە سەیارە ئاسن. باشە ئەی و باج و ڕسومات و ئەو کێشەی ئاڵ و گۆڕی تابلۆ ئەمانە کێشەی دروست نەکردووە بۆ دەور فرۆشتن؟ دەبینیتن باج و ڕسومات گران بیتن تەبعەن کابرا مەسەن ئێستا ڕەقەم کا ئەتوو پێنج وەرەقە بچی کا بچی دە وەرەقە بچیتن ئەگەر کەمتر بچی خەری زیاتر مەسەن سارێ دەکڕی ئیمکانێتی دەسوڕێ وایە وەنیە ئەوە دەور دەبینی تو مەسەن سیارە دەچی بەنای خۆت دەخەی پێشانە کاکە سەنەی و ڕقمەکەی نوێ بایە 110 هەزار دەچوو بە عریزەوە بەڵام ئێستاکە 75 هەزاری ڕقمی هاتە سەرێ 30 هەزاری عقد ئەلکترۆنی هاتە سەرێ. عقد ئەلکترۆنی کار لێرە دەکرێت؟ ها لێرە دەکرێت بەڵێ لێرە عقدەکە دەکرێت 30 هەزاری لێ دەکرن. ئەو 30 هەزارە لە بۆ حکوومەتیە؟ ئەو 30 هەزارە وەڵاهی ئەمە جارێ وەردەگرین جارێ دیارە حکومەت لێمان وەردەگرێت یان نا ئەمە جارێ عقدەکەمان دەرهینایە 2 ملیۆنمان 2 ملیۆنمان دایە وەکو زەمانەت ملیۆنێکیشان لێ وەرگرتن ڕسومات ئەوە نازانین ساری دادێتن ڕسوماتمان لەسەر زیاد دەکەن لەسەر ئەو عقدانەی دەنووسین کە کۆدیان لۆ دەڕوا زیادمان لێ وەردەگرن دیار نییە ئەوە. ئێستا لە هەولێر چەند جۆرە ژمارە چەند جۆرە تابلۆ هەیە؟ تابلۆ ئیش هەر سێ محافەزەی ئیش بێ لە بێ لە شارەکان مەسەلەن تابلۆی ئەوڕوپی هەیە مەنەفێس هەیە مەسەلەن هەر هەولێر دوو جۆرە تابلۆی هەیە ئەوە کێشە و گیروگرفت دروست ناکات لە کاتی ئێستا وەکو وەکو مەعرەز برێن تاویلەکە ئەمە تێکەری ئەو ساران ناوی مەسەلەن ئەوە مەنەفێستە و ئەوە مەسەلەن ها ئەوە ئەوەی نەدرا ئێمە یان ژمارە کاتی دۆخی چ ڕقم دەکەی یان ڕقم بیتن دەچی بەنای خۆت دەکەی مەسەلەن ئا لێکمانە نافرۆشێ ئەو شتانە. تو بازاڕ عەیبی نییە. لە خوای بە زیاد بێ. ڕۆژێ چەند عەقدی دەکەی؟ بە خودای عەسەب ڕۆژە ڕۆژێ ئەگەر بازاڕ ئەگەر خۆش بی پێنج و شەشە ئەگەر نەش بی دوو سێیە. دەست خۆش بی زۆر سوپاس دەکەم. یاخوا بەخێر بێن سەر چاوم بەڕێزن گەلەک بەخێر بێن سەر چاوم بەخێر بێن. قوربان چۆنی حەزت لێ بوو قسەی بکەی چیش دەکەی تو لێرە؟ ئەمن کارت دەفرۆشم و ئەمە لە پاشا عەرەبانەشم هەیە. لەناو مەعرەزان کارت بەرێ دەفرۆشی؟ بەرێ. ڕۆژی چەند کارت دەفرۆشی؟ بەخوای ئەو ماوەی کەم بووە بازاڕ. ئیشی توش کەم بووە؟ ها زەعیف بووە. ئیشی تو لۆ کەم بووە؟ بە باشارەکانەوە بەسترایشەکەی. ئەی باشە باشاری ئەگەر سیارە نەفرۆشی کارتی ناکڕی؟ نا دەکڕی بە قەرد. بە قەرد دەکڕی یعنی خاوەنی پێشانگایەک باشاریەک لێرە کارتی بە قەرد دەکڕێت و؟ بەرێ ساحێبی هەزار دەفتەریە دەرێ بە قەردم بازاڕم نییە. ساحێبی هەزار دەفتەر دۆلارە کارتێکی 5000 بە قەرد دەکڕی؟ 6000 ڕوبعەکە لەکنی هەریز نییە بە دەفتەریش نارێ پارەم هەیە. لۆ بە قەرد دەکڕی؟ ها؟ لۆ بە قەرد دەکڕی؟ دەرێ بازاڕم نییە. بازاڕ نییە. بەس هەندێکیش هەیە دەبەن لەکنم ساحێب مەعرەزن بەلاشیان دەمێ هێشتا کەمە. لۆ بە بەلاش بیان دێشتا کەمە؟ لە بۆی بەخۆم دەزانم باشترە. چۆن بۆمان باسکە هیوا هەیە حەزت لێ نییە بە قەرد بیدەی هیوا هەیە حەزت لێیە بە بەلاش بیدەی کو ئەوە؟ کابرا پیاوەتی لەگەم کردە. پیاوەتی لەگە کردی. هەزار ئیشم هەبووە لۆی کردیمە. لۆی کردی. ئەم مەعرەزەکەی نامەوێ ببتە ڕیکلامەکە ئەوە ناوی مەڵێ. لە سەتیە ئەلان لەوانەیە لەو مایکەی بمبینی بمناستەوە کابرا بەلاش بیدەمێ بەلاش چەند جاریش کارتم دایت گۆم لەگەر با عادیم بی لێ نێشتە بەلاش بیدەمێ. ساحێبی هەزار دەفتەر سەرنجی ڕاکێشام ئەو قسەیە ساحێبی هەزار دەفتەرە و کارتە چی 6000 و ڕبعی بە قەرد دەبا کەی نێو قەردە دەداتەوە؟ ئەوجا نازانم هەتا سیارەی دەفرۆش کاتی ژمارە کاتیە. ژمارە کاتیە. چەند سیارەی فرۆشی جەو 6000 و ڕبعی تو دەدات؟ لەوانەیە 10 سیارەی بفرۆشی لەوانەیە 50 سیارەی بفرۆشی ئەوجا بمدە. شەش ڕبعەکە دەداتەوە. یعنی 50 سیارەی بفرۆشی ئەوجا 6000 ڕبعی تو دەداتەوە؟ ئەوەیە حال و مەسەلەیەوە هەیە. حال و مەسەلەکەوە. ئەو هەر لە مێژەوە ئیشی تو؟ ئەمن 11 سارە ئیشەی دەکەم. 11 سارە ئیشەی دەکەم. 2011 هاتمە هەولێرێ دەستم بە ئیشی کارت کرد هاتە ئێستا. بەڵام دەڵێن ئەوانەی کە لەناو مەعرەزان ئیش دەکەن لە ڕووی داراییەوە تۆزەک جیاوازترن یعنی زەنگینن. ئەوە قسە قەدیمە. قەدیمە؟ قسە نوێکە چی ئێستا؟ قسە هەیت ئەوی هەیتم هەیتم ئی توش دەخۆم. ئەو قسەیە لۆ قەدیمە؟ چ قەدیمە ئەو قسەیە ئەتوو لێ دەکەی. قەدیمە؟ ئەدی ئێستا قسەی نوێ چییە؟ ئەمن ئەو قسەی منیش قەدیمە بەس هەی ئێشتان باوە. هەر باوە؟ هەر باوە. باشە جاران چەند کارتت دەفرۆشت؟ پێشان 200 هاتە 250 300 بەس ناوە 100 کارتم دەفرۆشت. چەند کارتت لە قەردا؟ الان شتێکی کەمە. شتێکی کەمە. بەتەمای کەی نێوەرگریەوە؟ ئەوڕۆ مەوعیدمە. ئەوڕۆ مەوعیدە؟ سەرمانگا هەموو سەرمانگا مەوعیدمە. پازدە 31 مانگا. وەردەگریەوە جا ئەوڕۆ؟ کابرا دامین نەبم لی نایدەمێ. لێرە زۆر قسە کرا هەندێک کێشەیان هەبوو لەسەر ئەوەی کە ڕسومات و باجیان ئەوەندە لەسەرە ناتوانن خێرێک ببینین لە سەیارەکانیان کە دەیفرۆشن و هەندێکی تر وتیان بازاڕەکە هیچ عەیبی نییە و ڕۆژانە چەندەها عەقد دەکەین و کەسێک جیاوازتر قسەی کرد وتی کەسی وا هەیە لەو لەو پێشانگایانە دێت ئۆتۆمبێلێک دەکڕێت، ئۆتۆمبێلەکە دەباتەوە ماڵەوە و دواتر بەیانی دەیگەڕێنێتەوە و دەڵێ نامەوێت. کە لێی دەپرسین بۆ ناتەوێت، دەڵێ وەڵا خێزانەکەم ڕای لێ نییە و وتی ئەمەم پێ جوان نییە. بە زەرەریش بێ دەبێ لێم وەربگرنەوە. و هەندێک کەسیش باسیان لەوە کرد وتیان سەیارە یاخود ئۆتۆمبێل کێشەی گەلە گەلێ زۆرە. و نرخیش زۆر بەرز بووە و بە گشتی ئاسن لە هەموو وڵاتێکدا گران بووە و ئەو ڕسومات و تابلۆ گۆڕینەی کە لە ئێستاشدا هەیە لە کوردستان کاریگەری هەیە لەسەر نرخ ڕۆژانە نرخ بەرز دەبێتەوە و بازاڕەکە وەکو ئەوەی ئێستا کە دەیبینین هەر چۆڵە مشتەری کەمە. خۆشەویستان ئامانجمان ئەوە بوو کە لەو پڕۆگرامەدا باس لە کێشەکانی پێشانگای ئۆتۆمبێلەکان بکەین و و بەتایبەتیش لەسەر دیاردەیەک قسە بکەین هەندێک ئۆتۆمبێل هەیە ناوی تایبەتی خۆی هەیە بەڵام کە دێتە وڵاتەی ئێمە ناوی کەسایەتیەکانی لێ دەندرێ و ئەو کەسایەتیانەش بەشێکی زۆریان دڵیان گرانە بەو بابەتە و چەندەها جار داواشیان کردووە تکایە ناوی ئێمە لە هیچ ئۆتۆمبێلێک مەنێن لەبەرئەوەی ئێمە زۆر لەوە گەورەترین کە ئۆتۆمبێلێک بە چەند هەزار دۆلارێک بە ناوی ئێمەوە بکرێت. ئەم نەزوەر ئیبراهیمم لە ناو پێشانگای ئۆتۆمبێلان لە شاری هەولێر پڕۆگرامی مایکی دیمەنی ئەمجارەشم پێشکەش کردن تا پڕۆگرامێکی تر هەر شاد و بەختەوەر بن خواتان لەگەڵ.